سلام هاوڕێیان، خۆشحاڵین لە ڤیدیۆیەکی ترە یەکتری ئەبینینەوە. لەم ڤیدیۆیە باسی دروستکردنی چارت دەکەین، چارت یا گراف بەکارهێت بۆ ئەوەی کە ئەو ژمارانەی کە هەتە بە شێوەیەکی ئاسانتر پیشان بدرێت بۆ ئەوەی ئاسانتر لێ تێبگەیت. ئێستا ئەمە داتای بارانبارینی چەند شارێکی کوردستانە. ئەگە سەیر ڕەقەمەکان بکەیت، زۆر یەکسەری فیکرێک ناتە مێشکتەوە کە چەندێک باران باریوە لە شوێنە جیاکانە، بەڵام گرافێکە هەبێ یا چارتێکی هەبێ، ئەوە بە ئاسانی یەکسەری شتێکی بۆ دەرەکەوێت لەسەر ڕادەی بارانباری. لەم دەرسە بە شێوەیەکی سەرەتایی باسی دروستکردنی چارت دەکەین. لە ڤیدیۆی دواتریشە ئەتوانین بڵێین بە شێوەیەکی ئەدڤانس شتە زۆر شتی باشتر و گەورەتری پێ دەکەین. بالێرە بزانین چۆن چارتێک دروست دەکەین. عادەتەن چارتیش لە بینی دوو شتە، تەوەری ئاسۆییمان هەیە کە تەوەری بڵێین ئاوە لەسەر باری ئاسۆیی یەکس، لەگەڵە تەوەری تریشە کە لە باری ستوونیە. ئێمە بێت دانەیەکان بکەین بە ئاسۆیی، دانیشانەکەین بە ستوونی. ئێستا ئەمانەوێت چارتێک دروست کەین لە بینی شوێن و بڕی بارانبارین بە ملیم. ئەمە لە ڕۆژێکە ئەمە کۆی گشتێکێت، با لە پێشا لە بینی ئەم دوانە دروستی بکەین. چیەکەین هەنگاوی یەکەم ئەوێت ئەو داتایی هەتە سەلێکتی بکەیت. ئەوە سەلێکتم کرد. ئەجا چینە شوێ بۆ سەر ئینسێرت. زۆر جار خەڵک وا خۆی فێرەکات کە شتێکی نەبیست بێ، هەشتێکی پێشتر نەکردبێت، شتێکی لێ ئاسی بێت. تۆ دایەن وا هەوڵ بە شتەکان هەر چۆنە بێت تەرتیبی کەیت. بۆ نمونە منەڵێم ئەمەوێت چارتێک دابنێم، چارت دایمە لە ئینسێرتە، ئەو شتانەی کە داخلی ناو ئێکسڵەکە یا بەرنامەی وەرد دەکرێت دایمە لە ئینسێرتە ئەوەی گەڕێ، بۆ نمونە لە ڕیڤیو ئەوەی مەگەڕێ لە ئینسێرتە. بۆ نمونە توانی ڕەسم داخلی ناو ئەم فایلە بکەیت، ئەتوانی چاردەکان داخل بکەیت، ئەتوانی زۆر شتی کە داخڵی ئەم فایلە بکەیت. لەبەرەوە ئێمە چین بۆ ئینسێرت لێرە بەشێکمان هەیە بۆ چارت. لە ئێکسڵی 2016 زۆر شتی جوانی بۆ زیاکراوە کە لە ئۆفیسەکانی تریشە هەیە، بەڵام لێرە بە باشتر کراوە. چیەکەم ئەتوانی یەکێ لەمانە هەڵبژێری بە خێرایی یاخود کلیکێک لەم سەهمەی خوارەوە بکەیت کە هەموو ئۆپشنەکان ببینیت. کلیکی ئەوەکەم ئۆتۆماتیکیان خۆی ریکۆمێندد چارت، واتەمانی کە بەلای ئێکسڵەوە باشە، خۆی ئۆتۆماتیکیان سێچوارێکە بۆ دانێ. بۆ نمونە ئەمە لە باری ئاسۆییە، ئەمە پێوترێ پای چارت. باچنە سەر هەر ئۆڵ چارتس. لە ئۆڵ چارتە شێوەی کۆڵۆممانەیە، واتە شێوەی کۆڵۆم ستوون یا بە شێوەی لاین، بە شێوەی خەت یا بە پای بەو شێوەیە، یا بە شێوەی بار، یا بە شێوەی ئێریە، هەنوە شێوەی تیە. چیەکەین با لە یەکەمدانەوە لە کۆڵۆمەوە دەست پێ بکەین. گریمان ئەومان بەدڵە ئۆکەیەکەین. سەرەکەین چارتێکی بۆ دروستکردین تایتڵێکی هەیە. ئەم چارتە ئەو بەشە پشتەوەی باگراوەندی پێوترێت چارت ئێریا، ئەمە پێوترێت تایتڵ. تایتڵی هیواتە ناونیشانی چارتەکە و کە توانین لای بەریت یا دەستکاری بکەیت. ئەم بەشەش پێوترێت سیریەسەکان لەگەڵ لەیبڵەکان. ئێستا ئەم چارتەمان دروست کرد، ئەمانەوێت بۆ نمونە بەدڵمانی ئەمانەی ڕەنگیەکەی گۆڕینەتەوانی شێوەکەی گۆڕی چیەکەین چارتەکە یەک جایی تر کلیک ەکەینەوە. لێرە لە دیزینە سێرەکەی ئەنواع چار ستایلمان، ستایلس واتە شێوازەکانی. بۆ نمونە حەزل لەو شێوەیە، حەزل لێرە بەم شێوەیە، کامیانە حەزل لێ بێتوانی بەکاری بێنی و خۆش ئەتوانیت بە شێوەیەکی زیاتر دەستکاری بکەیت. ئەمانە حازرن سێرەکەی ئەم ئەنواع شێوەیە. یا بۆ نمونە ئەتەوێت تایپەکەی گۆڕی یا شێوەکەی گۆڕین بیکەی بە پای چارت، بیکەی بە لاین. چۆنێکەیت لێرە دوگمەی چین چارت تایپمانەیە، کلیکی چین چارت تایپەکەین ئەکەی بۆ نمونە بە پای. ئۆکەیەکەم سێرەکەین کردی بە پای. بە هەمان شێوە ستایلی جیاوازیە. بۆ نمونە ئەتەوێت بەو شێوەیە بێت، ئەتەوێت بەم شێوەیە. جا بەم شێوە سێرەکەی ئەم مڕەبەع بچووکانی کە لە تەنیژ ناوەکەەوەیە پێوترێ لیجنت،
ام ليجند يعني ام رات شينا لسر ام بايا تمثيلي سليمانيا كا برتقالي كا بو تمتما على الشو زردك يعني انواع الشوازي ترمانيا بمشيوية اتواني كامي وبدل البيت هالي بجيريد لو ترنج بيت يشتك انا معنى وبدل نبيت بو نمونا اي يا بو نشيوية قريما امام بدلا چارتێک ما دروست کردو ئێستا ئەمانەوێت گەورە بچوکردنی و دەستکاریکردن بە پێی ئەو شێوەی کە خۆمان ئەمانەوێت ئەتوانین لەڕێی ئەم بازنانەی کە لە سوچەکانیەتی کلیک کەین و ڕای بکێشین بەم شێوەیە گەورەی بکەین پاشان دەستکاریکردنی زیاتر لەڕێی چیەوە بێت ئەم زاییدەمان هەیە کە لە تەنیشتیوێتی یا پێش زاییدەکە بە ئەم ستایلە کلیک بکەین سرکه انواع شیوازی که تیاره که لسر و ام ستایلی ایره هبو هماش ده لیره تو این کلر رانکان هلو جیری بو نمونه ام رانگ هلو جیری ام سیتا هلو جیری یا ام سیتا بو شیوه حزی لکم یعنبو اتوانید هلو جیرید بو نمونه حزمان لم رانگه هم اما لیره رانگ هلو جیری لیره شوالم زایده وشتی که بوزی هاکین کە لەسەر چارتەکە دەرکەوێت پێترێت چارت ئیلیمنتس واتە ئەو بەشانی کەتەوێت لەسەر چارتەکە دەرکەوێت لەڕێی ئەم زاییدە بۆی زیاکەن یەک کلیک یەکەم لێرە ئەگەر کلیکی لیجند کەی کە سەحی لە نەدراوە سێرەکەی لیجند واتە ئەو تەعریفانەی تەعریفی هەموو ڕەنگەی گیتیە بۆ نوونە باك سەحی لێبم لێرە سلێمانی سەوزەکە چەمچەماڵ شینەکە بۆ هەروەها دەرەوە تایتڵ مانێ تایتڵ واتە ئەم بەشەی سەرەوە پێوترێت چارت تایتڵ ئەگەر کلیک نەم سێگۆر ماوسە بخەینە سەری ئەگەر سەحەکە لابەرین تایتڵەکە لابە بەم شێوەیە ئەگەر بتوێت تایتڵێکی بۆ دانیت یەک کلیکەکەی تایتڵەکە بۆ دانێت وەم تایتڵە ئەشتوانی دەستکاری بکەی خۆ بە شتێکی تایبەتی لەسەر بنووسیت چیەکەی لە ناویە دەبڵ کلیکەکەی تو ئەو شتێک کە ئەتەوێت ئەینووسیت کلیکە لە ناو چارتەکە مەکەم جارێکی تر کلیکیم زاییداکەم با بزانین چی کردیە کلیکیم سێگۆشەی تەنیشتیەکەم شوێنی تایتڵەکە پێڵێ ئەڵێ ئەبف چارت یا سێنترد ئۆڤەرلی یعنی تەقریبەن بیخاتە سەری مۆر ئۆپشنیشمان هەیە پێشەوەی بچمە سەر مۆر ئۆپشنس حەزەکەم لە داتا لەیبڵە چیە داتا لەیبڵ ئەم بەشانە پیوەندترێ داتا لەیبڵ هەندێک جار حەزەکەیت ئەمانە سەیرەکەی سواری ملیە بوون ئەم بیارۆ خۆرمان وتەوێڵێ چیەکەی تۆزێت لە یەکیان دوورەکەیتەوە بەڵام باشتر وایە کە خەتێکیشی هەبێت خۆی ئۆتۆماتیکیەن کە ئەگەر کلیکێک لەم ناوی ئەو شوێنە بکەیت هەمووی سەلێک دەبێت من یەکێک لەمانە کلیکەکەم ڕایەکێشم سەرکەی ئۆتۆماتیکیەن خەتێکیشی بووەکە ئەو خەتە پێوترێت لیدەر یعنی لیدەر ئەو شتەیە کە ڕێنموونی تەکا بۆ شتێکی تر بەم شێوەیە ئەتوانی هەمی ڕاپێشێک تۆزڕای کێشە خەتەکەی بۆ دروست دەبێت بۆ نمونەوەی سلێمانیش ئەمە چوارخورنە بەو شێوەیە دریمان تۆ هەموو ئەو شوێنانە و ناوێت پێویستە بە سێ چوار شوێنی دیاریکراوە کە لەسەر چارتەکە دەرکەوێت ڕاستە هەمی دیاری کردو لە کاتی خۆیان بەڵام تۆ تەوێستا لاەن بەریت لەسەر چارتەکە دەرنەکەوێت نەک بیسڕیتەوە چیەکەین لەم فلتەرە ئەم ڕاحەتیە کە لە تەنیشتوێتی کلیکە لە ڕاحەتیەکە هاکەم ئەتوانی لێرە ئەو شتەی کە ئەتەوێت بەزەوانە دەرکەوێت سەلێکت ئۆڵ کلیکەکەم هەمی لاچێت چی مەوێت بە سلێمانی بۆ دانێ چەند چەماڵ دووکان هەڵشۆ بۆ نمونە دوایەوە کلیکی ئەپلایەکەم سێرەکەی بەس ئەو سێ چوارشاری کە خۆ دیاری کردو بەس ئەوانە بۆ هێڵێتەوە بە ئەمە دوورخەمە جارێکی تر بەم شێوەیە توانیت کەواتە چیمان کرد لەڕێی ئەم فلتەرە و ئەم ڕاحەتیەوە تەنها ئەو شوێنانت پیشانەیات کە تۆ پێی ئەڵێیت دەربکەوێت ئێستا گەرمانەوێت چارتێکی تر دروست بکەین بۆ کۆی گشتی بارانبارین لەگەڵ شوێنە بتەوێت عینەن ستایلی ئەمیشی هەبێت کەواتە
پێویست ناکات جارێکی تر لەسەرەتاوە دەست پێ بکەین. ئەتوانین عینەن چارت بەکار بێنین، بەڵام دەستکاری داتاکانی بکەین. بامەک تۆز بەرمەولاوە چی ئەەکەم کۆپیەکەم ئەتوانین کۆنتترۆل و سی لەسەر کیوەردەکە بکەیت، پاشان کۆنتترۆل و وی بکەیت، یا کلێکی لە ڕاست کۆپی وێ لەم لاوە کۆنتترۆل و وی بکەیت، یا کلێکی لە ڕاست پێست بکەیت. سێرەکەی دانەیەکی تری ئاینەشتی بهێنای من ئەمەوێت ئەمان بۆ یەک ڕۆژە، ئەمان بۆ ساڵەکە هەمووی دابنێت. چییەکەم؟ چون دەستکاری داتاکانیەکەم ئەچینەوە سەر دیزین لەسەر تەمەەبێت چارتەکە دیاری کراوێن، ئەچمەوە سەر دیزین، لێرە سەلێکت دەیتامانەیە. سەلێک دەیتا کلیک ەکەیت، لێرە چەند بەشێکمان هەیە، نووسراوە چار دەیتا ڕنج، ئەتوانی خۆ ڕنجەکە دیاری بکەیت، بەڵام لەبەرەوەی ئێمە ڕنجەکە تۆزێ ناوبڕێکیت یا نامانێ ئەم بەشە ناوەڕاستە، یا بڵێن کۆلۆمی سی دیابێ سەری پەڕین بۆ کۆلۆمی دی، لەبەرەوە ئۆپشنێکی باش نییە تۆ لێرەوە دیاری بکەیت. چی ئەەکەین؟ لێرە خۆمان دیاری ئەەکەین. بۆم مەبەستە پێشم شتێ بە ئەم فلتەرانە دابنیەمەوە کە فلتەر کرابوو داداکانی هەموو خۆی لیەکەمەوە بۆی هەمووی دەرکەوێت، یاخود با فلتەرەکە شەبێت با مە کانسڵەکەم بۆی ئاینەن شت بێت، ئەمان بۆ هەمان شار بێت. کلێکی سەلێک دەیتا ئەکەم جارێکی تر لەم لایەوە بڕی باران بارین سێرەکەی ئەمەیانە کۆلۆمی سیە، منەمێ بیکەم بە کۆلۆمی دی. چی ئەەکەم؟ کلیکی ئیدەتەکەم، کە کلێکی ئیدەتەکەم نووسراوە سیریس نیم. سیریس نیم واتە ناوی ئەو زنجیرەیە، لێرە بڕی باران بارینە، منەمێ بیکەم بە کۆی گشتی کلیکە لەم سێگۆشەیەکەم، ئەچم لەسەر کۆی گشتی کلیکەکەم کاش بێ بە چار تایتل، کلیکە لەم سەهماکەمەوە سێرەکەم بوو بە کۆی گشتی ئۆتۆماتیکی نەگۆڕێ. لێرە سیریس ڤالیومانەیە، واتە قیمەتی ڤالیوەکان ئەو سیریسەی کە هەمانە، بۆ نمونە لێرە ناوەکان هەیە، لێرەش قیمەتەکەی هەیە، لێرە چم قیمەتەکە دیاریەکەم، کلیکە لەم سێگۆشەیەکەم. سەرەکەی پێشتر ئەوە بووە، من یەم ئەملا دیاریەکەم، کلیکەکەم و ڕایە کێشن تا خوارەوە. پاشان کلیکێک ئەەکەیتەوە ئۆکێ ەکەین، پاشان ئۆکی بکەرەوە جارێکی تر. سێرەکەی کۆی گشتی بارانبارین بۆ ئەو شوێنانەی کە دیاریمان کردبوو دەریاخات. جا بای دە وەی ئەمە دووکان ئەمە هەڵشوێتیان نییە، ئەمە بڕی بارانبارینی پیشانە. ئۆکەی، ئێستا چارتێکی ترمان دەست کەوت بۆ کۆی گشتی بارانبارین لەگەڵ ناوی شوێنەکان. سێرەکەی ناوی شوێنەکان دەرنەچوە، تەنها لی زندەکەی تیاوەکو ئەمە نییە، ئەمەتوانی ئێستا دەستکاریەوە بکەین. سێرەکەین ڕقەمە ڕاستیەکەی تیا نییە، تەنها خۆی ئۆتۆماتیکیان کردوێتی بە ڕێژەی سەدی. هەنە جاتەوە پێ باشە ڕێژەی سەدی بێنە جارەوە پێ باشە کە ڕقەمەکە خۆی تیاابێت یا هاتە هەردووکی تیاابێت. ئەمانە چەندین گۆڕانکاری تر ئەتوانیم بکەین. پێشەوە بەم تەختە سپی چارتەکە پێوەترێت چارت ئێریە، ئەتوانی ڕەنگەی گۆڕی، ئەتوانی لەباتی ئەوەی کە ڕەنگی کێتوانێت ڕسمێک دابنیت یا تێکسچەرێکواتە نەخشێکی بکەیتە سەر بەو شێوەیە، یا ئەم چار تایتڵی کە ئەمانەتوانین بیگۆڕی دەستکاری بکەیت، شێوازەکەی گۆڕی، شوێنەکەی گۆڕی، زۆشتی کەشکەی. با ئێمە وردەوردە دەستکاری هەموو بەشەکان بکەین. چی ئەەکەین؟ کلیکم زایداکەین، تەمەەم زایدە ئیلیمنت زیاگە، هەر ئیلیمنتێک توانی بتەوێت لێرە زیای بکەیت، بۆ نمونە لیجنندەکان تەوێت لای بەریت، لیجنندەکان لابرد ئەتوانین دایبنیتەوە، یان لی بڵەکان لابەریت، ڕقەمی نێشت ئەتوانین دایبنیتەوە. وتمان بۆ دەستکاری زیاتر چی ەکەین؟ دار بەشێکیانە چتە سەرم سێگۆشەیە، ئەتوانین چتە سەر مۆر ئۆپشنس. لە مۆر ئۆپشنسا سێرەکەی لە لای ڕاستەوە تەینێکمان بۆ کاتەوە، بەشێکمان بۆ کاتەوە کاتوانین دەستکاری زۆر شت بکەین. لێرە لە بەشی یەکەمان نووسراوە فۆرمات چات تایتل، ئەم چار تایتڵە یعنی تۆ دەستکاری ئەم بەشاکەی سەرەکەین سەلێکتیشە. ئەو دەستکاریانەی کە توانی بیکەی بۆ نمونە لێرە ئەم سەتڵە هەیە کەواتە یلاقەی بەڕانکردنەوە هەیە، لێرە فیل یعنی پڕکردنەوەی ناوی ئەو بۆکسە،
یەکە کلیک بکەین سێرەکەین نۆ فیلمان هەیەتە هیچ ڕەنگێکی بۆ دامنێ سۆلید فیلمان هەیەتە ڕەسمێکی ئەفو ڕەنگێکی یەک پارچەی بەرێ کەومان هەڵبژار خۆی ئۆتۆماتیکیان ڕەنگی هەڵبژێرێت سەرەکەین سەتلەکە ڕەنگی شینی لەژێرە ئەگەر بتەوێت ڕەنگەی گۆڕی کلیک بکەیت بەم شێوەیە توانیت ڕەنگێکی بۆ هەڵبژێریت گریدینت فیل واتە تەدریج بێت یەک کلیک یەکەم بوو بە تەدریج لە تەدریجیش تۆ دەتوانیت ڕەنگەکان تەحکوم پێوە لێرە ئەمە لە بەشی سەری سەرەوە سپیە ئەتوانین ڕەنگەکەی بگۆڕین لێرەوە بکەیت بۆ نمونە بە ئەم ڕەنگە بێت سەرەکی ڕەنگەیە گۆڕیت لێرەش لەسەرەوە ڕەنگەیە گۆڕی با بێنمە تەنیشتی بۆ ئەوەی باشتر دەستکاریەکان ببینین چار تایتڵەکە کلیکەکەمون خۆی ئۆتۆماتیکیان لێرە چار تایتڵ دیاری ئەکرێت ئەگەر نەشبوو یا بڵێین کلیککردنەکە زەحمەت بوو لەم ناوەیە شتیکە کلیکرا چیەکەین لێرەوە توان یەک کلیک لەم سێ گۆشەیە بکەیت ئەو شوێنەی کە ئەتەوێت دەستکاری بکەیت سەلێکتی بکەیت ئێستا ئێمە ئیش لەسەر چار تایتڵەکەین وتمان فیلەکەیمان کرد بە گریدینت فیل واتە تەدریج لێرەوە توانین ڕەنگەکانی دریش گۆڕیت لێرەوە بەم شێوەیە تەدریجی ئێمێ ئەم ڕەنگانە توانی هەمی بگۆڕیت بەو شێوە توانی بەمە ئەو ڕەنگە هەر لابەری بە تەواوی دوو ڕەنگ سێ ڕەنگ دەتوانین ڕەنگی زیاتری شتێک هەڵکەیت بینتەم لاوە ئەمە کلیکەیت ڕەنگە دەستکاریکەی بەو شێوە دەتوانین تەحکومی تەواوی پێوە بکەیت ئەگەر بێت تە خوارتریش ئەمە هەر ترانسپارەنسی یاتە شەفاف بێت چەندە شەفاف بێت کلیکەیت و زیاتری کە شەفافیەتی زیاکات ئەگەر شتێک لە پشتیەوە بێت دەرەکەوێت لێرە زۆر دەرناکەوێت با بچینە سەر شتێکی تر پیکچەر ئۆر تێکسچەر فیل ئەتوانین لێ ڕەسمێک یا نەخشێکی بۆ دامنێ ئەگەر کلیک ئێمە بکەین کلیکی ئۆپشنە بکەیت سێرەکە توانی ڕەسم بێنی لە شیوە لە فایلێکەوە کە لەسەر کۆمپیوتەرەکە و خزم بێت کلیکی ئەکەیت ئێستا سەر کۆمپیوتەرەکە و ئەگەر ڕەسمێک خزم کرابێ ئەتوانی بیکەیت بە باگراوندی ئەو تایتڵە یاخود لە کلیپ بۆردە هەشتێک کە کۆپی ئەکەیت لە ئۆفیسە لە شوێنەکە خەزنەوێ پێوترێت کلیپ بۆرد واتە شوێنەکە بۆ نوشتە بە دەستەوێتی دەرزیەکی پیۆگێکی بە دیوارێکەوە کلیپ بە کلیپێکی بە بۆردێکەوە سێرەکەی پشتەکەی کرد بە ئەو چارتێک کە پێشتر کۆپیم کردبوو لەبەرەوە بە شەشم نایە یا لە ئۆنلاین و کلیکی ئەکەین لە ئۆنلاینەوە لە ئینتەرنێت و ڕسمێکی بۆ بێنیت بۆ نمونەم ڕسمێکی هێنم لە کۆمپیوتەرەکە ماخەزم بووێت بۆ نمونەم ڕسمە یەک کلیکە ماکەم ئینسێرتەکەم سەرەکەی پشتەکەی بوو بۆ ڕسمە بەڵام ئەگە بتەوێت چاتێکی پرۆفشنەڵ دروست کەیت ئەم شتانە زۆر ڕیکۆمێند نین واتە زۆر ڕیکۆمێند نین زۆر زۆر باش نیە بەکاریان بێنیت لەبەرەوە نۆفیلەکە دانێم سادەتر بێت باشترە بۆر دەرەکەشی واتە قەراقی ئەتوانین قەراقی بۆ دروست کەیت ئەتوانیت قەراقی نەوێ بە عینە شێوە سۆلید لاین بەکاربێنیت سەرەکی لاینێکی سۆلیدی بۆ دروست کرد لێرە هیچ لاینی بەکار نایە ئەمە دەربارەی تایتڵەکە بەشی دووەم چارت ئێریاکەمە کلیکە لێرەکەم یەکسەر چارت ئێریا خۆی دیاری ئەکرێت ئەگەر نەشبوو لێرەوە خۆی دەچێت سەر چارت ئێریا کلیک بکەیت ئەو کاتە هەموو ئیشەکان لەسەر چارت ئێریا بێت ئەمیش بە هەمان شێوەی تایتڵەکە فیلی هەیە واتە پڕیەکەی لە ڕەنگێک سۆلید فیل ئەوە ڕەنگێکی یەک پارچەییە توانی لێرە ڕەنگەکەش بگۆڕیت ڕەنگێکە خۆت بتەوێت توانی دیاری بکەیت بە هەمان شێوە گریدینت فیلمان هەیە واتە شێوەیەکی تەدریجی هەبێت تەدریجەکەی پێشووییشی بیرەمێنێت بەڵام ئەتوانین تەدریجەکەش دەستکاری بکەیت بەم شێوەیە پیکچەر ئۆر تێکسچەر ئەتوانین ڕەسمێک یا تێکسچەری بەکاربێنیت سەرەکە ڕەسمێک لە کۆمپیوتەرەکەەوە کە دیاریمان کرد ئەوەی هێنا بیری مابوو ئەتوانین ڕەسمێکی دریش بەکاربێنیت یا ئەتوانی تێکسچەرێک تێکسچەر ئەمانەیە کاتی خۆی بیرمێ دیواتمانم ڕستمە بوو بەکاری بێنم سابوونە کە تازە ئۆفیس هاتی بوو یا بۆ نمونەم ڕستمی ماسیە تەواناوکو پێم وتن شتێکی پرۆفێشنال نییە
امشتانه تا اتوانی باساده بید دبرو یکم بر نو فیل نو فیل یج نه سولید فیل چو که باگراوند اگه دیاره که بید یکم او بس بیگه خوی یا اتوانی بی که بر رنگ یکی رساسی جوان ترم رنگ رساسی زور جوانم بوردر کشی بوردری آمه ات اگر اتوی بوردری شی هبید او اتوانی لره ام بوردره و بوردر یکی بودابنی قراغ یکی بودابنی بوردر کش اتوانی بوانی بونه خطه که نقطه نقطه بیا خطه یکی سولید یک پرچه بید یا بوشی و یه بید اما دیاره بو چال ایریا بسه با ام بشه چی افکت افکت یه اتوانی بیتی بوانی بونه شادو سیبری بیتی لپری سیت هنش تی خزن کراو سیبری خزن کراوی تی بوانی بونه او سرگه سیبری که ام سیبر اتوانی دیستانسه که دوری خیتو دوری خمولی سیره که باشی وین بلاور که بوانی بونه زیادتر بلاور بید و اتا لیال بید باشی وین اما که تو سرخو که اتا لیره لشاد دویا سیبری ایتی لگلو گلو چون گلو یعنی روناکی کی ویتی لپری سیتا پری سیت و اتا پیشتر شتکان حاضر کرای بوانی بونه گلوی کی وی امین یا باشی وین در لیره شو سایزه که زیاده که لیره سوفت ایج معنی و اتا ام قراغانی نرم بید بحساب سوفت بید اتا او تیج نبید لیره سوفتیت یکی زیاده که یا لیره شتگی حاضر هر بید اون شوه توزه زیاده شی که این سیره که باش شوه ایکم بم خره او خویم لیه کردم اما زیاده پین توزه باشه. اکو پیام دیگه من ریکومند نی و تا نصیحت کراونی یا بلین یا که به 3D باشه و قراره به 3D. هر مگران کاریم تو تصور نکن پلوت دست کاری که تو بس آو تختی که ام چارتی لسر ایج لسر که چون که من ایج لسر چارت ایریا کن. اکو عرضی جناب دانم کرد بیکارو بات اعتیادی که خویلی مشت باشترم glow ملوش تا گرفت و لایبری کلیک کرد no glow یا لیرا no shadow سریجی کش افکتی سریجی کش لایبرین اکی به no 3D باشه بن باشه گیتر معنی لیرا size and properties اما سایز اکی بود من تو این یارا شهر راشی گشی سایز اکی گرور چو که بید لیرا شهر تو این دستگاری کهید بانیمونه مامشیوه گروپ چوکی بکنین پانیا کنین لیره لوک اسپیکت راشیو هنده اگرم سحلی بیت او که تا گره لیقت بن هایتکا گورم پانیا که دستگاری که دستگاری نبید واتا نگوره بلا ما کب توید هر دوکی بیک اوپ گوردرید واتا بپی راشیو واتا بپی رجی بگوره کلیکیم سحلیم بوکس هایم او که اتی سیره که هر دوکی هم بیگو او گوره ریجو پانی که بیگو او گوره پروپیرتیز زنی چی تیه موف انش موف بطون سایس حالا اما هیچ ششته کی وانیه قطعی چیشه بینم هنه شده هنه برنامه پیوز نگه سری خودی بیوش یعنی چون که تا قیامت ایشه بینم او چارت ایریاش من دستگاری کرد اصلا اگر من بشه که تب دستگاری که این کلیکی چارت اپشن که این اچنه سر لیجند لیجند امانی تنیشتن ام لیجند دانه اتوانی لم کلو معنی دستگاری شوی نکی بکن بونو چه تا سر توپ چه تا باتن چه تا خوارو چه تا رایت چه تا لیفت هزه لشو با اتوانی او لیجند داب نید شو ده لیژن without overlapping و اتا او لیژن دانه پیشنان به بی اویب چیه تا سر هینه که سر پایی که همانه بلا دایما باشتر وای که یک سحیلی بی بوی دایما هر چونه ام سایزه که گوره نس نسر ملی یک تری باشه که تر چی معنی لیره اینش دکانی تر شاید دویتی و سیبری ایتی و سیبر اگر سیبری حاضر معنی باشی و سرگیلی رو سیبری که دره هم بلا هم وکو عرضی جناب تان و معلومی جناب تان و اتمن اشتانی نیتی جوان تره بلا هر با معلومات لیرو
Efekti e ti, efekt që e shadu e gloja, soft edge. Shadu ata se bërë u glojë u atar u në akër në një kara u shtë agim. La, njëra shan, la fejlu bërder atu a një rëngi, o pështë e gori, solid color, se rëkin rëngi i mangër bë. Rëngi o legendane bë amë hami e ka bë jakshët. Amash au, babi që nësër bërshë e kitër, ka zor mihima, ja pjesh o plot area mani plot area amma ti kay plot atu ay rang ki kay bonu na solid color se ki bas am bashar rang kra aina shit effect um effect o shtani hemiti bara imen bo khoy belin o lam ri bashtr bas e gitir agar diari ken yaro serious koy gishti serious am serious a serekin çarta ki selektörleri o bazna ne o akıllı devleti diyarı. Emiş bahaman şey o etvanin rankı ev gorin seri ki hem yebe beyek rank kavata okuvutum ama not recommended. Vata işte ki baş niye mapkayt çünkü mu rankı ni diye geldi hemen. Şu an çakip kayın ama her yere o sinos seriye klikle چارت که معنی کن او چارت ستایل که لب جیرین اتوانین بکنو گو ستایلی خوی که هبو پیشتر بوشیون اما او بشتی که تر بابچین و سر سیریس که خوی سر اکین سلکتی سیریس که کرایه و لیره چی معنی سیریس اپشن معنی serious option angle of first slice بۆ نمونە دەبێت ئەم شینە کە چەمچەماڵە یا سەوزەکە سلێمانی یا ئەم زەردە دوکان ئەتێ دوکان بێتە سەری سەرەوە یا هەر یعنی بیسوڕێنی بە کوردیەکەی مسراو angle of first slice واتە سلایس ئەمانە پێوترێ قاش سلایس واتە قاش ئەم قاشانە کامانە دەبێتە سەرەوە ئەتوانی لێرەوە عینەکەی بگۆڕیت بەم شێوەیە بیسوڕێنی کەواتە دەوێت بۆ نمونە ئەمە بێتە سەری سەرەوە بەو شێوە ئەگەر حەزم بکەیت ئەمە سیریەسەکە بەشێکی ترمان هەیە لێرە سیریەس بەس ئەم جارە داتا لەیبڵ واتە لەیبڵەکانی سەر داتاکان بچینە سەر لەیبڵەکان لەم کۆڵۆمانەوە کە دەست پێ بکەین ئەگەر بمانەوێت سەرەکەی ڤالیۆکەی پیشان نابین اگر بتوید ام ولیو توزی دور خیلی تو بکوت من تو این بمشتی به رای کشین دوایی سرگی بوشی به جوانت درکه اوه ولیو اگه یکی بتنه من اموی سیریز نیمه کشی تیاره سیریز نیم سیریز نیم کوی گشتی او بلین سیریز نیم نوی کولو مکه لبرو لبرو اما اخیر دانم اما دیاری کرده بو لبرو بز اما چو سری با جارم لابرم چی اکم باشترین شده دو باید جاری تب گرم آوه سیریس داتا لیبل دیاری بکم او که اتا سرگی همی سلیکت بید هر گران کاری بکید بسر همیانه تطبیق بید او ای که گرنگ سیریس نیم او که اتا سیریس نیم سرگی گوی کشتی دانه سیریس نیم واتا نا کلوم نا تایتلی کلوم اکا چی بو او دانه بلام اگه بتوید ناوی شارەکان پیشان بات ئەو کاتە کاتیگۆری دانین بەڵام ئەمان بالابەری سێرەکە ناوی شارەکانیشی بۆ دانین ئەگەر بتێ پێرسەنت پیشان بات بە شێوەی ڕێژەی سەدی ڕێژەی سەدیەکەشی دانایەوە ئەگەر بتێ لایبەرین لایبین ئەگەر بتوێ لیجەند کیەکانیشی بۆ دابنێت لیجەند کی ئامانێ ئەم ڕەنگانێ ڕەنگانیشی بۆ دانای کە لەڕێی ئەم لیجەندانەوە ئەم پێوترێ لیجەند ئەو ڕەنگێ تەنیشتی پێوترێ لیجەند کی ئەو لیجەند کیانەشی بۆ دانە سەپەرەیتەر بۆ نمونە لە بنی هەڵشۆکە ناوەکە و ڕەقەمەکە سەپەرەیتەر جاکەرەوەیەکی دانە ئەو جاکەرەوەی ئەتوانی بیکەی بە سیمی کۆلۆن ئەتوانی بیکەی بە نۆ لاین نیو لاین بەو شێوێ لەسەر یەک بێت بۆ شێوەیە گەر حەزر لێبن لیبل پۆزیشن شوێنی لیبڵەکان
بۆ نە سێنتەر بێت بخەیتە ناوەڕاستی ئەم سیرەس ڤالیوانەوە یا لە ئینسایت ئاوتا بێت یا لە ئاوسایت ئێندا بێت بەو شێوە. وتمان گفتی خەتەکانیش دروست بێ، یەک کلیکەکەی تۆ ڕاگەشێک تۆ زووری خێرەوە بۆ خۆی خەتەکە دروست دەکاتەوە بەو شێوە. مابچینەوە سەر سیریس داتا لیبل، وتمان لێرە لیبل ئۆپشنمان هەیە چیت حەزر لە چییە دەربکەوێت لێرەوە سەحەکەی لێت ئەوی بشتەوێت دەر نەکەوێت لابێت لێرە نەمبەرمان هەیە. نەمبەر هەنە جار تۆ ئەمە لە باتی ئەوەی کە ڕقم بێت پارێ چیەکەین لێرەوە چەند ئینێکمانەیە داتا فۆرماتێکمانە فۆرماتی ئەو ڕقەمە بە چییەکەین ئەتوانی بیکێ بە کەرەنسی کردی بە کەرەنسی خۆی ئۆتۆماتیکیەن سمبولەکی بۆ دانێ بەڵام توانی بیشی گۆڕی بکەی بە پێی شار وڵاتەکان بیکەی بە هەر وڵاتێک ئەتەوێ خۆی دۆلارە بە هەر دۆلار بێن بەو شێوێ. بۆ نمونە ئەمە ڕقەمە ئەمەکەینەوە بە جەنەرال ئەبێتەوە بە ڕقەمێکی ئەتیادی ئەنجا لێرەش عینەن شت ئەتوانیت پشتی هەر لەیبلێک بگۆڕیت سۆڵید فیل سەرگێ ڕەنگەکانیان هەموو پشتەکەی گۆڕە بەو شێوەیە. ئەشتوانی یەکێکیان بە جیاو ڕەنگەی گۆڕی بۆ نمونەی کلیککە لەسەرەکەم ئەو کاتە لە شیوە ئەتوانیت لێرە شۆ بیگۆڕیت بەس ئەوانە گۆڕدرێ سەرەکەی بەس ئەوە گۆڕدرە بەڵام ئەگە بتوێ هەموویان بێگۆ بگۆڕدرێت ئەبێت دایمە بێیت لێرەوە یەک کلیکیەوە بکەیت تا تە لەیبڵ هەڵبژێریت هەمیانەکەم و بە یەک ڕەنگ بۆ شێوەی هەمیان ڕەنگەکانیان ئەگۆڕێت. ئەو بەشەی کە ماوە دەستکاری بکەین لیدەر لاینمانێ لیدەر لاین ئەم لیدەرانێ ئەم لاینانێ ئەتوانین ئەم لاینانە ڕەنگەی بگۆڕی بۆ نمونە خۆی ڕەساسی ئەتوانین بیکەی بە ڕەش ئەتوانین بیکەی بە سوور بەو شێوە ئەتوانی ئەستوریەکەشی زیاد بکەی لێرەوە ئەو شێوە ڕەقەمەکە زیاد بکەی کەمیکەی ئەتوانیت بیکەی بە دوو خەت ئەتوانی بیکەی بە یەک خەت بەو شێوە توانی بیکەی بە نقطە نقطە توانی بیکەی بەم خەت خەتە هەر ڕەنگێکە بە دڵ بوو یا هەر شێوازەکە بە دڵ بوو ئەتوانی دیارە هەڵیبژێری تەنانەت ئەتوانی کۆتاییەکەشی یا دەستپێکردنەکەشی بگۆڕی بیگەین ئارۆ تایپ واتە دەستپێکردنەکەی چوون بێت بەو شێوە سێرەکەی بوو بۆ سەهمە سایزەکەشی بۆ نمونە سەهمەکە گەورە بێت ئێند ئارۆ تایپ بتوانیت بۆ نمونە بەو شێوە ئێند ئارۆ سایز ئەتوانی ئەمیش هەر گەورەکەی هەڵبژێری بەو شێوە سێرەکەین. ئەم لیدەر لاینانەمان توانین دەستکاری بکەین لە ڕێی لیدەر لاینەوە لێرە بەو شێوەیە ئەتوانیت یا بکەیتەوە بە لاینێکی ئەتیادی توانی بیگن و ئێند ئارۆ تایپەکەی بکەینەوە بە ئەتیادی بەو شێوەیە سێرەکەی بووە بە لاینێکی ئەتیادی ئەتوانی ڕەنگەکەشی بگۆڕیت. ئەمە تەقریبەن شتە ئەساسیەکانی دروستکردنی چارد بوو. لە بەشێکی ترە بە شێوەیەکی ئەدڤانس یا بڵێین شتی باشتر و گەورەتر بە چارت بکەین ئەمە ئاسایی مەجموعی ڕیزێ ڕقم و ڕیزێ شوێنێ هەیە چاردێکی بۆ دیارییەکەیت بۆ شێوەیەکە باسمان کرد و گۆڕانکاریەکان بەم شێوەیەکەیت لە دەرسەکەی ترە باسی ئەم تەفاسیلە ناکەین لەبەرەوە تەرکیزەکەن سەر هەنێشتی تر هیوادارم بەدڵتان بووبێت کۆمنت بنووسن ئەگە پرسیارتان هەیە شت بڵێن لایک و شێر و مێر و ئەم شتانشکن خراب نییە سبسکرایبیشکەن بۆ ئەوەی کە ڤیدیۆکەی ترماندانە ئۆتۆماتیکیان ئیمێلەکە بووەیەت ئەڵێت ڤیدیۆیەکی تازە دانراوە کە سبسکرایبیشەکەی دوای ئەوە زەنگۆڵەیە هەیە کلیکی زەنگۆڵەکەش بکەن بۆ ئەوە یەکسەری ئاگادار بن کە لەوەی ڤیدیۆیەکی تازە دابەزێنین ئینشاءەڵا هەموو لایەک سوودی لێ بینین و بێمای خێر و بەرەکەت بۆ هەموو لایەک ئەو ئینشاءەڵا لە ڤیدیۆیەکی تریش هاتان بینینەوە خواتان لەگەڵ.
سلاح و رهانی خوش دویستم خوشحالین لفیدیوی که ترا یک تری ابینین هوا وکو لفیدیوی پیشو ترا بلین من پیدا بون که بشیوی که ادفانس بشیوی که پیش کتو بسی چارتو شیوازی دستگاری کردنی بکین خوشحالین لفیدیوی ده که اتوانین او بلین تن بو برین اصر بو کسانی که بشی یکمی ام ویدیوی نبینی و بگرمی هن یعنی هم کپچن سری او ویدیوی بکن چون که زور بش تیه باز کرا و کلیر باسی نکن و لینک او ویدیوش لی دسکریبشنی ام ویدیوی لخوار و دای انیم و اگر ویدیو کشتان بدل بو لایک بکن بو اوی که سودی لایک بو اوی زیادتر یکم بو اوی که مدل ما پی خوش بیت و هستکن که من دوبونه که من به فیرونت شو کسانی که تقدیری ایشا کمانه کن و تا ویدیوی کش لایکی زیادتر بیاد زیادتر لگو لیوتیوب یا لگوگل لکاتی سیرج یه تسر رو پونه سیرج باشته که او ویدیوانه که زودترین ویوی هبید یا لایکی هبید زودتر داره که اون خلقیش زیادتری بینید با طبیعتی حالی رو کسانی که ویدیو درست اکن حس اکن زودترین کس ببینید و هیوادارم یواش لایک و شیر و سابسکرایب و امشتانه بکن بو همه لفیدوی هم جاره باسی دو جور لچارت اکین یکی لوانه داینامیکه داینامیک واتا خوی اوتوماتیکین رنگی او بشه بگورید که تو خو دیاری اکید بو نمونه لم رژه باران بارینه امانوید کامی که رژه برانبرینی لهموی زیادر رانکی بو جواز بله کلومگانی تر و ما او کسی کسیری او چارته که یک سری چاوی اچه تسروی که زورترین رژه برانبرینی هی سا اگر بو نمونه سیرکن سلیمانی زورترین رژه برانبرینی هی اگر رانیه بکن به زورترین لو حوصه بنوسه اینتر که سیرکی اوتوماتیکی هن رانیه که پرتقالی ابید یا زرده بید با ما بو ما داره که رانیه یک سری چون که رانکی پرتقالی چاو تا چیت سری چا بو زیادتر تاخی کینه و با بو نونه چمچمال بکین با حوصه و بی زیادتر بید یا هر بکین با حوصه دو رژه باران بارین بقیه یکن زورترین آسی شانه هر دو رانکه بیب گوره استا حوصه آنوسم سیره که دو رژه باران بارین که لو ساله زورترین آسی تو مار کردوه ای دو شوینه رانیه و چمچمال کردو که رانکشی گوره بشی دومی ویدیو که چیه بیاد درست کردنی کستم یعنی توزی تایبت کردنی شکلی ام کلومانه سرکه سرکه توزی خرک راوت دو یا نمونه که خوش معنی سرکه امانه سرکه توزی خر راوت کو ریگه شیوه تقلیدیه نیه که سرکه ریگ بیاد یا هم ربع بیاد و نمونه که تر سرکه هم لم ریپورتی یودیمی که سالانه داره چید چارده که جوانم تیه و برچاوم که اما سرکه لحشیوی سهم یکه تو اتوانی سهم بید یا هر شکلی بید خود بکاری بیرید و شکلی که جوان با بدسته و اما لن ویدیوی بس یه واقعی که چون سرکه قوس که اینو بو اوی لو رگ تقلیدی ترچید که خوی هر بمربعی درستی اکد یوا دارم لگل ویدیو که اپرون و اتوانین ام یکسل شیترش ل دیسکریپشنی ویدیو که دانیم اتوانن دانلودی بکن بو اوی خوشتان پراکتیزی لسر بکن یا سری کن مزانن چون دروس کراو لگل من بین فرمو استا با باز یه دروس کردنی داینامیک چارت بکن اتوان بو دروس کردنی چارتی شتوانی لپیشا اوشتی که تبیت چارت اگه لیه دروس کرد یاری بکن بو نمونه شوین لگل کوی گشتی به ملیم 2007 چه کم بو اوی که ام بینه سلیکت یا ام بینه نکم کنترول دا اگرم پیش روی کلیک کم دست لسر کنترول اگر دا بینی و دزلامه با انجا کلیک و رای گیشه او دو کلمو دیاری کل بو اوی که چارت اگلی دروس بگید کل عاده چی تسر انسرت ام جاره لطوانین لیر رو اکسری کلیک بگید کلوم چارت دا بزینید یا اتوانین لیر رو لم سهمه بچو کهید تنیش کلیک کهید خوی اوتوماتیکی این ریکومندد چارت با دانیوی که بلای و پسنده توانی دایبنید یا توانی لأول چارت ها خو چارت یک دایبنید و هم لیره کلیکی اوکی بکم اما چارت یکی با دانین که همو شتانید یا که امانید
ئێستا ئەگەر بمانەوێنم خەتی پشتۆ لاوێرین، ئەتوانین یەک کلیکی ئەم خەتانە بکەین. ئەم سەرۆسەرەکەی سەلێک دەبێت دیلیت کە لە سەر کیبۆردەکە، یاخود لەم زاییدە کلیک ئەکەین گرید لاین، یەک کلیکی لەکەی لاچێت، کەواتە بە دوو ڕێگە. ڕێگەیەکیان کە لە ڕێی ئەم زاییدەوە چتە سەر گرید لاین، گرید لاین ئەم خەتانە ئەکات، یا ئەتوانین لێرە یەک کلیک ئەمانە کە ئەبێ کلیکی خەتەکان کەی کە هەموو خەتەکان دیارە بێت دیلیت کە لەسەر کیبۆردەکە لاچێت بۆ خەتەکانم لابرد. باید تۆ چارتەکەش گەورەتر بکەم. هەنگاوی دۆم چیەکەم ئەم زۆر باریکە تۆزە پانیەکەم. چۆن پانیەکەمەوە کلیکی لە ڕاستەکەین فۆرمات پلۆت ئێریا بکە. پلۆت ئێریان نییە، بەس بۆی ئەم بەشە بێنین کە لە دەرسەکەی پێشوا بە تەفاسیل باسمان کرد، ئەمە تۆزێن مەم تەنیشتە چییەکەم لێرە وتمان ئەتوانین ئەو بەشە دیاری بکەین کە ئەمانە دەستکاری بکەین. ئێمە ئەمانەوێت دەستکاری هۆریزۆنتڵ ئەکسس نە ڤێرتیکاڵ ئەکسس بکەین. ئەوەش نییە، ئەتوانین لێرە کلیکی بکەیت، ناوی سیریەسە، سیریەس کۆی گشتی بە میلیم دەستکاری ئەوەکەین. ئەچنە سەر ئەم بەشەی کە کۆڵۆمەکانی تیا، یەک کلیک ئەکەم، لێرە نووسراوە گاپ وێت، یعنی ئەم گاپە، گاپ یعنی ئەو بۆشایی کە لە بینی کۆڵۆمەکانە هەیە. پانیەکەی چەنە؟ 290. ئەگە پانیەکەی کەم بکەینەوە، ئێمە وردە وردە هینەکان پانە بێت، با بیکەم بە لە سە ئاسە. ئەگەر چمە سەر یەک کلیکەم، سێرەکەی پان بوو. گفتی زیاتری شپان بێت، دەتوانی بکەی بە لە سە هەفتە تا کەمی کەیتەوە بۆشایی بینی کۆڵۆمەکان. کۆڵۆمەکان خۆیان پانتر و جوانتر دەرەکەوێت. ئەمە خەتوە یەکە، چۆنەتی پانکردنی کۆڵۆمەکان. خەتوی دووەم چیەکەین؟ بە ڕەنگێکی جوان بۆی وەکوۆی کە لە ڕسمەکەی پیشانمان ڕەنگی ئەم کۆڵۆمانە چۆنە گۆڕین. ئەتوانین لەڕێی ئەم فۆرماتەوە کە لە دەرسی پێشوا باسمان کرد، ئەتوانین لێرەوە ڕەنگی هەڵبژێری لێرەوە توانی ڕەنگ بیکەین بە گرید لاین، گرید لاین یا پاتێرنێکی بینە. ئەشتوانی بە سەرعی لێرەوە یا لە ڕێم فۆرماتەوە بکەم، فۆرماتە بکەیت لە ڕێم سەتڵەوە یا لە ڕێم سەتڵی ئێرەوە کە لە هۆما هەیە، لە تابی هۆما ئەم سەتڵەمان هەیە. توانی هەر ڕەنگێکە بوێ هەڵبژێریت، سەرەکی ئەو ڕەنگە چۆنە حەز لێ، توانی ڕەنگی هەڵبژێری بۆنە ونە و ڕەساسی هەڵبژێر باو ڕەساسی هەڵبژێری زۆر کاڵە بەک تۆستۆخی کەمەوە کلیک یەکەمەوە. ئەتوانین ئەم جارە لێرەوە فەرقی نییە لە شیوە سەری هاو بەدەستەوە، توانین لێرەوە بیگۆڕیت. ئەوە ئەنگاوی دۆم گۆڕینی ڕانگەی بۆ ڕەساسی. ئێستا گەرمانەوێت کە ڕێژەکان لەسەر کۆڵۆمەکان دەرچێت چیەکەین؟ کلیکی لە ڕاستەکەین لە سەری ئەت داتا لەیبڵەکەین، ئەت داتا لەیبڵەکەین، یەک کلیکی بکە، سەرەکەی بۆی دانای لەسەر و کۆڵۆمەکان. ئێمە ئەمانەوێت بیکەین ناو کۆڵۆمەکە و لە بەشی سەریشەوە بێت چیەکەین؟ لە دەرسی پێشووش باسمان کرد کلیکی ئەوەکەین لەیبڵەکان، یا توانین لێرەوە داتا لەیبڵ کۆی گشتی هەڵبژێری فەرقی نییە. لێرە نووسراوە لەم بەشان کلیکی بزانین لە چی بەشێکا بووم. ئەم لیدەرە لە شۆ لیدەر پێویست ناگە، ئەو لیدەرە کاتێک دەوری هەیە کە تۆ دووریان خەیتەوە کە لە دەرسی پێشوشە باسمان کرد. لێرە نووسراوە ئاوت سایت ئەهان لەیبڵ پۆزیشن، یعنی شوێنی لەیبڵەکە لە شوێ هەبێت، سێنتەرمانە ئیخاتە ناوەڕاستی کۆڵۆمەکە، ئینسایت ئێند واتە لە ناو کۆڵۆمەکە هەبێ بەڵام لە کۆتاییەکە. ئەمە هەڵبژێنی سەرەکی چووە و شوێنێکە خۆمانەمانە. ئەگە مانە تۆزە فۆرماتی بکەین، ئەتوانین لێرەوە بیکەیت، یا ئەگە بتەوێت فۆنتوشتەکەی گۆڕیت ئەوە ئەعتیادی وەکو فۆنتێکی ئەعتیادی لێرەوە توانی گەورە و بچووکی بکەیت. ئەمە گەورەی یەکەم بۆی تۆزێ جوان دیار بێت، زۆر گەورەیە. بۆڵدیەکە با ڕەنگێکیشی بۆ هەڵبژێرین بۆ نمونە بە هەر ڕەش بێت وەلا جوانتە بۆ کردمان بە ڕەش.
اما خطوه دوم، خطوه سهم چیه؟ داینامیک. چون ما کن با داینامیک بون دو حوصیتیا رنگی تر درجت اتوانی یک کلیکیت اگر بو یک جار ایشی پی بو او بلین هموس کولوم کان همو سیریز کان دیاری کرا کلیکی تری بکا بازم کولوم دیاری کرا اتوانی بچی هل ریم سطلو رنگی کی بو هل بجیریت نمشیو بلا ما داینامیک نیه بو نمونه حوصه زور ترین ای چمچمال اگر بیکم به 430 چوک بو بلا هم رنگی هر بخوی ما ایم امانویت اوی که زور ترین اوتوماتیکی او رنگی بگورید بو اما پیویست من به سوکه فیالکی سوکه با جاری اما رنگی کمو با اکو اوانی تر باشه رنگی بو گرانه ما چی اکم لیره کولومی که تر درست اکم نو یعنی هم با نمونه برسترین است برسترین است برسترین استی برم برین اما لیکه لیویدیو کنی تر اگر سیر تان کرد بیم متابعه تان کرد بید باسی فانکشنی ماکس من کرد اگر رو ویدیو تان نبینی و بدر دی کبرا و تی هان تانیم کبسن سیری بکن و لیک لە ڤیدیۆکانە بیست دە بنازم لە کامە اگر دۆزی مون لینکی ڤیدیۆکە لە دیسکریپشنی ئەم ڤیدیۆیە دانیم بۆ ئەوەی کە بچنە سەری ئاتەن بۆ دۆزینەوەی گەورەترین ژمارە ماکس بەکارهێنین یەکسانێکە نووسین ئەنووسین ماکس لەسەر کیبۆردەکە تا بکەین ماکس لە ئیچوە مانەوێت ئەم مەجموعەیە تا خوارەوە کەوانەکە دابخەرەوە ئینتەریێ بکە سێرەکەین حوصه برسترین است. بلام یه معمای نویت به شوازه که تر بیکن با نمونه اگر سلیمانی برسترین است بو او رقم که خوی دامنی اگر برسترین است نو سفر دانه لره فانکشنی افاوه ایم هم ایش را توانیم کن اگر نزنین فانکشنی فکر بینین او هر لیکی لیویدیو گانه بس من کردوه و حالی شیم که لیدیسکریپشنی هم ویدیوی لینکی ویدیوی افتان بود دبنیم که چون بکر یه هنید لنوسیم یک سانه اف اف لوجیکال تیسته که چیه لی اف ام رقمه گوره تربو لوجبه خوی او رقمه که من بود دبنیم اگر نه صفر دبنیم بلام اف ام خانه یکسان بو با گورترین تابعه کم خوی طایقه گورترینی ام وجبه کانکه داخم او رقمه که خوی دابنی رو اگر نه صفر دابنی کانکه داخو انتر که سیره که 650 دانه چکه 650 گورترینی ام بشه سابوه نمونه هم بکن بحوصه سیره کم 650 گوره ترین نیه دبرو سفری دانه اگر اما راب کشیم با خوارو ایشه کم هم زنیم با اکاد یعنی سیره کن 640 کر با گوره ترین با چی؟ اگر دبا کلی کم لیره سیره کم با کچه من دارو بدخم همون بیر ما خواردر دبا کلی کم هم که سیره کی هم بشه خوارو دیاری کردو فانکشن کم هم غلطی تیگه بودو با ایتوش یه غلطه نمین ام غلطه با هوی دو جور رفرنس من هی که کاتیا که فانکشن که نوستید ماکس ام رینج دو جور رینج من هی رینج که من هی پیوتری ابزولوت رینج او رفرنس لگر ریلیتف عادتن که تو رینج یک دیاری اکیت یکسل اوتوماتیکیان بای دیفولت ریلیتف اگه اگه دبرو کبو بر ریلیتف لگل یا یه تخوارو بۆ نمونە ئەمە سەرەکەی بەشێ تابێتە خوارتر خوارتر دیاری کراوە بووی بۆ ئەوەی دائیمەن ئەم وەجبەیە دیاری کرابێت ئەبێت ئەبزولوت ڕیفرەنس بەکاربێنی بۆ مەبەستە چۆن ئەبزولوت ڕیفرەنس لەگەڵ ڕیلێتڤ ڕیفرەنسدا جیاکەیتەوە ڕیلێتڤ ڕیفرەنس هەر ناوی سیاڵەکانە و دوو نوقتەی لەبینایە بەڵام بۆ
ابزولو در ريفرنس ابيت دولار ساين لا غلا ابيت اشتواني ب اف شوار اوتوماتيكيم بخيراي وي زياب كيت هر اف شوار يبقى لسرم سيالي تريش بنجبني بي اف شوار كليك كو انجا بنجبني بي اف شوار هو كردي ب ابزولوت ريفرنس انجا دبل كليك بو اي تطبيقي بس رواني تريش اسير اكين حوصة جورة ترينا حوصة دانا أو كان يتر بتشوكن صفر دانا بون من حوصة كمو بسير صوتشيل شاسو بنجابو ببرستين استا اگر ما نوید ام سیری اسی که دروس مان کری زعفه که نسر چارتا که مان چیه که کلیکی لراستا که نسری جا کلیک سلیک دیتا که یا خود تو همیشه سر دیزاین کلیکی سلیک دیتا که این لیره کلیکی لسیری اسا کلیکی آده که این سیریز نیم کلیکی ما که این کلیکی اوشوی ناگه که مانه بیه به سیریز نیم جا لیره ولیو کنی با دیاری اوکی نمانه من باز کرد لدرسی پیشوه پرشان کلیکی اوکی اوکی پرشان اوکی سرکن سیریز یکی تر زیایی کردوه سرکن سلیمانی 650 کلوم یکی تری بو اضافه کردوه اما معنی فعل که لیب که ام کولومه بخینه سرم کولومه هست که اتب کرن کم یکی لیم کولومه بو با گوره ترین ام کولومه رنگی بگورد که اتب بخینه سری چون اکین کلیک اللی ام سیریسه اگر یا خود لیره توانین کلیکی ام سیر گوشه بکین برسترین است سیریسه دیاری بکین پاشن کلیکی ام کولومه بکین لیره سیریس اوورلاب معنی اوورلاب و اتا دوشت بچه تا سر یک تری چون اما خیلی سر ملی او سیریسی پیش خوی الان با اماکن با لسای عصاد این تری بکه سر اگه لسای عصاد اوورلاپی که با طاقی چو سر یک اوورلاپ واتا چون سر یک او زیادر لسیگنالوش تیش را بکاریت با نمونه پیتر لکه که اگر اکسیس پوینت یک دانه و سیگناله که کردوه با لچنال یانزه دونه از زور بای که سر راه تو که لچنال یانزه وارسه که کنفیگر کرد لبرو اگر دانه که تری هبه لو رینج و لو منطقه یعنی زیگ بیلیت اوفر لاب اکنه چنه سر ملی یک تری کوالیتی انترنت اکو ده بازه لبرو باشتر بای که تو چنال اکی در حال بجیرید لکه تی کنفیگریشنه توانی چنال انالایزر هست لو منطقه هست چناله که در هبیت سیر جگه ای دوزید توالی چنالی یانزه ده حوته تو بید دانه بکر بینی کلوان و دور بید بوی اوورلاب نکه و بابتی نیتورک و اکسیس مونتوش دانه بر بوی فکری اوورلاب تیه بگم اما لیره ایش اگه من پیر روی اوورلابی کرد بطاوی چو سر سیریس اگه ایتر یک شدی که هی حزه کم بزنن بکاره نانه که چه که لوو چه ایشتان پی بی یا لوو چه که او بکاری بینن اما در نه چه بوتن لچو حلیه که اگر ام پرتقالی در نه که یا چو جیری لره لسلیک دیتا اگر ای خمه سر و توزه سر اکین لره ام دو سهمه معنی ام دو سهمه اردره که دیاری که واتا کامیان لپیش بید سر اکین کوی گشتی برسترین آست معنی برسترین آست لپیش را که واتا لپیش و دیاره اگر بی بین دواوه اچه تا پشته و دیار نمیند که حتی اگر لعی و اوه در که توانی بی لیره چار سری وضعه بکید برسترین آسی باران بارین بینین تا پیش رو و مها تا پیش رو که واشان کلیکی اوکی که استا اما داینامیک چارت من بود روز بو بو تحقیق کردن و که چی اکین بو نمونه ام 63 اکم به حوصله سیره که 650 اکر رنگی گوره بو رساسی حوصله که بو به پرتقالی بو نمونه 400 امی شکم به حوصه بو ایدوانی پرتقالی تیابه سگه دوام بو پرتقال یک سری خلق بو درکی وک اما برسترین استی بران برین لو شونه با ویدیو که زود درو دریج نبیت بو کسانی که حسه کن که داینامیک چارت یش بیتو لهمان کالیش ام سری قوز بیتو لویدیو ده تو باسی کن تا ویدیوی که در خواهتان لگل لایک و شیر و شتر نشتن بیر نچید زور سپاس خواه حافی